ئەم ژیانە هۆکاری چوونە دۆزەخ و چوونە بەهەشتمانە. ئەگەر ئینسان لە ژیانی دنیایە ئیسلاحی حاڵی نەبێ، دڵنیابە بەهەشت بە چاو نابینێت. ئێمە بەبەردەوام لە وتارەکان لە ناو مەجلیسەکان بۆ ترغیب بۆ ئینسان ڕەغبەتی هەبێ لە بەهەشت و ڕەحبەتی هەبێ لە دۆڕان لە دنیا، ئەڵێین دنیا قیمەتی نییە. نەخێر، خۆشەویستان دنیا کێڵگەی قیامەتە. بۆیە گەورەترین نیعمەتێکیش یەکێک لەو ئەسبابانەی کە ئینسانی مسلمان و ئیماندار و ئەهلی تەوحید قیامەت ئەباتەوە ئیسلاحی ژیانی دنیایەتی. ئەگەر ئینسانی مسلمان لە ژیانی دنیایە ئیسلاحی حاڵی خۆی نەکرد، بەرەو جەهەنم لەنا پەروەردگار هەموو لایەکمان بپارێزێت. بۆیە خۆشەویستان وەکو شاعیر ئەفەرمێ: الرضا يخفف أثقالي ويلقي على المآسي سدولا. ئینسان ئەگەر بە دینی ئەڵڵا ڕازی بوو، داوای ئیسلاحی دینەکەی لە ئەڵڵا کرد، پێویستە داوای ئەوەش بکا ئەڵڵا ئیسلاحی ژیانی بۆ بکا. ڕازی بوون بەو شتانەی کە ئەڵڵا بۆ تۆی ئەنێرێ و ئەو شتانەی کە هەتەو لەبەردەستە، ڕەمزی تێکۆشانت پێ ئەبەخشێت. چۆن ئینسان لە کاتێکا کە وەها ڕازیە بەو بارە قورسەی لەسەرێتی، لە ناو خەڵکیا مەدالیە ئەکرێتە ملی. بۆیە زۆر گرنگە خۆشەویستان بەبەردەوام ئاگاد لەوە بێ، ڕازی بوون یەکێکە لەو نیعمەتانەی کە ئینسانی مسلمان قیامەتی پێ ئەباتەوە. پێغەمبەر عەلەیهی سەلاتو وەسەلام هەر لە بابی ڕازی بوونە ئەفەرمێ: ذاق طعم الإيمان من رضي بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا أو رسولا. أفرمي تامو تيجي إيمان أكا كسي الرازي بي الله برنامه بودار يجري بيت برمجي بروغرامي روجانت بكا الله. يعني أجر هر كسيك رازي نبو بي الله پروردگاري بي و پیغمبر صلى الله عليه وسلم بي شواو دم سبي بيت کە شوێنی بکەوێ و ئیسلام پەیڕەو پرۆگرامی بێ، ڕازی نەبووە لەوەی ژیانی دنیای ئەو مەعیشەتەی هەیەتی هۆکاری بردنەوەی قیامەت بێ. چکۆ مەگەر هەر کەسێ لە ئێمە لە بەیانان و لە ئێوارانە لە ذکرەکانمان ئەیخوێنین، پێویستە داوا لە ئەڵڵا بکەین، بڵێین ئێمە پێویستمان بەوەیە تام و چێژی ئیمانەکەمان بکەین بە خۆشگوزەرانی دنیامان بەوەی ڕازین تۆ پەروەردگار و پەرستراوی حەقمان بی. داوات لێ بکەین لە خۆشی و ناخۆشیەکانمانە، ئەوەی تۆ پێت باش بێ بیکەین و ئەوەی تۆ پێت خراو بێ نەیکەین، و ڕازی بین بەوەی کە پێغەمبەر عەلەیهی سەلاتو وەسەلام پێشەوامان بێ، مامۆستامان بێ، ڕێگە نیشاندەرمان بێ و ئاینەکەی هۆکاری خۆشگوزەرانی دنیامان بێ. بۆیە هەر کەسێک، برایان خۆشەویستان، لە ئێستە بەدوا بیر بکەرەوە، هەر کەسێک ڕازی نەبێ بەم سێ مەرتەبەیە، تامی خۆشی نەکردووە لە ئیمانەکەیە. ئەگەر ڕازی بوو ئیسلامیش بەرنامەی بێ و بەرنامەیەتریش هەڵبژێرێ. ئەگەر ڕازی بوو پێغەمبەر عەلەیهی سەلاتو وەسەلام شەفاعەتی بۆ بکا و خۆشەویستی یەکێتر بداتە سەر ئەوە، ئەگەر ڕازی بوو بەرنامەکەی ئەڵڵا پەیڕەو پرۆگرامی بێ و پرۆگرامێکی ترشی هەڵبژار، بزانە تامی ئیمانی نەچەشتووە. چکۆم ئینسانی ئیماندار کاتی ئەگاتە لەززەت هەموو ئەو شتانەی دنیا بخاتە لاوە، تامی ئیمان بکا بە ناسینی ئەڵڵا، شوێنکەوتنی پێغەمبەر عەلەیهی سەلاتو وەسەلام و بەرنامەدار ڕژی ئیسلام پەیڕەو بکات.